سەڵاو بەپێی مانگی لەدایکبوونت بزانە تۆ کەسایەتیەت چێنە. بینەری ڤیدۆکە بن تا کەستایی. لەدایکبوانی مانگی یەک حەسوود و دڵڕێشن بەڵام کەسانی سەرکەوتون. لەدایکبوانی مانگی دۆشەنسیان زۆر باشە بەکام تۆزێک گێڵۆ شەرمنن ئاشی نەزان خوا دەیگێڕێ. لەدایکبوانی مانگی سێ کەسانی سەرنجڕاکێشن جوانن بەڵام شەنسیان نەیە کارەکانیان لێ قۆرز دەبێت. لەدایکبوانی مانگی چوار زێرەکن هەوڵ دەدەن بۆ خەونەکانیان داهاتۆیان زۆر باشە. لەدایکبوانی مانگی پێنج کەسانی دەوڵەمەندن تۆزێک ڕەزیلیشن ئەگەر ئێستاش دەوڵەمەند نەبن لە داهاتۆ دەبن. لەدایکبوانی مانگی شەش کەسانی سادەن لە ژیاندا دڵخۆشن هەندێک جار تووشی کێشە دەبن بەکام زۆر چارەسەری دەکەن. لەدایکبوانی مانگی حەوت کەسانی ئارام و لەسەرخۆن بە ئاسانی تۆڕە نابن ئارامگرتن سەرکەوتنی لە دوایە. لەدایکبوانی مانگی هەشت کەسانی تەمبەڵن بەڵام بۆیان دەبارێ هەموو شتێک بە ئاسانی بەدەستدێنن. لەدایکبوانی مانگی نۆ کەسانی لۆتبرزن خۆیان پێ لە خەڵک گەورەترە و زۆر تێکەڵاوی خەڵکی تر نابن کە لە ڕق و تۆرن. لەدایکبوانی مانگیدا کەسانی لۆتبەرزن زۆر خۆیان پێ گەورەیە بەڵام دڵ سافن تۆڕن بەڵام زۆر ئاش دەبنەوە. لەدایکبوانی مانگی یازدە کەسانی زۆر زێرەکن پلانیان بۆ هەموو شتێکەیە زۆر بێمەنەتن لێت خۆش نابن تۆڵە هەر دەکەنەوە. لەدایکبوانی مانگی دوازدە کەسانی خۆشەویستن هەرچەندە زۆر تۆڕە دەبن بەکام خۆشەویستن لە ناو خەڵک. ئەگەر ڤیدۆکەت بەدڵ بۆ لایک و کۆمنت بکە و سەبسکرایبمان بکە بۆ ڤیدیۆی زیاتر. بای بای.